کادیران و ئەندامانی مەڵبەندی سۆرانی کۆمەڵی ئیسلامی بە گڕوتینەوە بەردەوامن و شەو و ڕۆژیان خستۆتە سەریەک بۆ سەرخستن و بانگەشەکردن بۆ لیستی 104 ی کۆمەڵی ئیسلامی و شەوی ڕابردووش ناوبازاڕی سۆرانیان پرتەقاڵی کرد و داواش لە هاوڵاتیان دەکەن دەنگ بە لیستی کۆمەڵی ئیسلامی کوردستان بدەن، چونکە لیستی کۆمەڵ لیستی هیوا و ئومێدەکانی خەڵکی کوردستانە. ئێمە وەکو مەڵبەند تیمەکانمان دابەشکردوون لە سەرجەم قەزا و ناحیەکانی سنووری مەڵبەند کە چەندین قەزا و ناحیە لە خۆی ئەگرێت. هەر لە ساتەوەختی یەکەم بانگەشەی هەڵبژاردن تیمەکانمان دەرچوون، داوا ئەکەین بەڕاستین لە سەرجەم دەنگدەرانی هەرێمی کوردستان کە متمانە بەم لیستەیە بدەن کە لیستێکە کە هەموو جوهدی خۆی سەرف کرد لە پێناو دابینکردنی مافە ڕەواکانی خەڵکی هەرێمی کوردستان. کۆمەڵی ئیسلامی یەکێکە لەو حیزبانەی کە سەنگەری گرتووە لە لە دەسەڵاتێکی نادادگەر، سەنگەری گرتووە لە دەستێک کە چەندین ساڵە قۆرخکاری ئەکات کە دەستی بردە قوتی خەڵکی هەرێمی کوردستان، هیوادارم کە ئەم لیستەیە سەرکەوتن بەدەست بێنێت، ئەبێتە قەڵغانێک بەدەستی خەڵکی هەرێمی کوردستانەوە بۆ داکۆکیکردن لە مافە ڕەواکانی خەڵکی هەرێمی کوردستان. کۆمەڵی ئیسلامی کوردستان هەمیشە لە بەرەی خەڵکی هەرێمی کوردستاندا بووە و لە پێناو گەڕانەوەی دادگەری کار دەکات و لەو پێناوەشدا قوربانی زۆری داوە، بۆیە کۆمەڵی ئیسلامی ئومێدەوارە لە خەڵکی کوردستان لەم هەڵبژاردنە تۆڵە لە ستەمکاران بکەنەوە و دەنگ بە کۆمەڵی ئیسلامی کوردستان بدەن. ئەوەی ئێمەی ئەندامان و لایەنگرانی لیستی سەدساری کۆمەڵی ئیسلامی هانەدات و وامان لێکا شۆڕشێکی پرتەقاڵی لەو ماوەیەدا بەرپا بکەین پشتبەستنە بەو هەڵوێستانەی کە کۆمەڵی ئیسلامی و ئەندام و لایەنگرانی لەو ماوەی ڕابردوو نواندویانە و لەبەرەی زاڵمان نەبوونە و دژی زاڵمان تیان کۆشایە و چکە بەڕاستی تاکە لیست کە تاوەکو ئێستا لەو چوار ساڵی ڕابردوو داکۆکی کردبی لە مافی بەشخوراوان و کەم ئەندامان و لێقەوماوان و و هەروەها چین و توێژی فەقیر کۆمەڵی ئیسلامییە بازێکی زۆری داوە. پێمان دەڵێن سەرتان بەرزە وەکو قەندیل جێی شانازین لە جێی دزان ببن بە دیل 104 هەلیەبژێرین بە توانا و ژیر مەردایەتی پێناسەنە بە بڕوا و بیر گۆشکراوین بە دەستی پاک نیەتی چاکی بۆ کوردستان لە بۆ خەڵک و لە بۆ خاکی زانستخوازی هیوامانە هیوامانە ڕوانینمانە هەر کردارە دوور لە قسە هەنگاومانە مێژووی شاخ و مێژووی شاری شاهێدی دا. کۆمەڵی ئیسلامی زۆر سەربەرزە لە ناو حیزبەکانی تر دیارە بە هەڵوێستەکانی دیارە بە پەڕلەمانتارە بوێرەکانی دیارە بە وەزیرە بوێرەکانی بەڕاستی سەلماندویانە کە پێشەنگن سەلماندویانە کە خەمخۆری میللەتن. کۆمەڵی ئیسلامیی کوردستان لە سەرەتای دروستبوونیەوە تاوەکو ئەمڕۆش لە بەرەی گەلدا بووە و هەڵوێستەکانی لە بەرژەوەندیی هاوڵاتیاندا بووە، ئەگەرچی ئەندامانی تووشی گرتن و کوشتن و نانبڕاوکردن بوونەتەوە، بەڵام لەسەر هەڵوێستەکانی خۆی سوور بووە و لەپێناو گەڕانەوەی مافی بەشخوراوانی کوردستان کاری کردووە. ئازاد ئۆمەراوەی کەناڵی ئاسمانی پەیام، قەزای سۆران.